گۆمی یەناو یەکێکە لە سەرچاوەکانی ئاوی سەرزەوی دەڤەری ڕاپەڕین. کەوتۆتە ڕۆژهەڵاتی شاری ڕانیە بە 12 کیلۆمەتر و هەروەها سەر لێواری زەی بچوو بە 3 کیلۆمەتر. ئەم گۆمە گۆمێکی دەگمەنە لەو دەڤەرە لە دەشتی بیتوێن. زۆرجار ئێمە کە دێنە سەر ئەو گۆمە سەیری دەکەین بە تایبەتی هاوینان ڕەنگەکەی دەگۆڕێ لە دستانان دەگۆڕێ. هەر وەرزەی ڕەنگێکی تایبەتی خۆی هەیە لەبەر چەند هۆکارێکەویش. ئەو گۆمە مێژووەکەی زۆر کۆنە، دەگەڕێتەوە بۆ هەزاران ساڵ لە سەردەمی ئاشووریەکان. ئاشووری کۆن ئێرە جێگەی لە وەرگاو کشتوکاڵ و نیشتەجێبوون و بیناسازی کاریان پێی بووە. هەروەها گۆمی گەناو گۆمێکی قوڵە، زۆر قوڵە بێبنە، نزیکەی 1000 مەتر دەبێ سەرچاوەکەشی. تا ئێستا نەزانراوە قوڵەکەی چەندە. نزیکەی 350 مەتر پانیەکەیەتی، ڕووبەرەکەی نزیکەی 10000 مەتر دووجایە. ئەم گۆمە لە سەرەتای هاوینان و بەهاران بەهۆی چەند پێکهاتەیەکی کیمیاویەوە ڕەنگەکەی دەگۆڕێ بۆ نەوتی بۆ مۆر. ئەویش بوونی توخمی گۆگردە کبریتاتی پۆتاسیۆم، هەروەها خوێ، ڕێژێکی زۆر لە خوێ. سەیری ئاوەکەی بکەین، دەبینین بۆنێکی ناخۆشی لێدێ و ڕەنگێکی ڕەشی تاڵە. هەروەها ڕێژەی تاڵی و تەفتی ئەو ئاوە پێچەکەی یەکجار بەرزە بەهۆی زۆری توخمی گۆگرد و خوێ. هەروەها لە هاویناندا کە ڕەنگەکەی دەگۆڕێ زۆری دەگەڕێتەوە بۆ ئەو دروستبوونی ئەو قەوزەی تایبەتە کە تێیدایەتی کە پێی دەڵێن سپرۆلینا. ئەم سپرۆلینایە لەگەڵ ئەو مادە گۆگرد و ئەو مادە کیمیاوی کە تێیدایە دوو جۆر میکرۆبی دروست دەکا. ئەو میکرۆبانەش هەڵدەستن بە گەنینی ئاوەکە و گۆڕینی ڕەنگەکە. کەواتە بوونی ئەو قەوزە و ئەو دوو جۆر لە میکرۆبە ڕەنگەکە دەبێتە هۆکاری گۆڕینی ڕەنگەکە، کە پێیان دەوترێ چرۆمانیۆم. ئەم دوو میکرۆبە چرۆمانیۆم و هەروەها چلۆڕۆنیۆم، کە دوو جۆر لە بەکتریا لە ناو قەوزەکە دروست دەبێت. ئەم گۆمە ئاژەڵی زۆر بە دەگمەن تێدا دەژی. هیچ ئاژەڵێکی ئاوی، وشکە ئاوی تێدا ناژی بەهۆی ئەو بوونی ئەو توخمە کیمیانەی کە باسم کرد. تەنها جۆرێک لە کیسەڵ نەبێت تێدا دەژی کە زۆر دەگمەنە، بە هیچ شێوێک بۆق و مار و ئاژەڵ و باڵندە و ئەو جۆرە بابەتانەی تێدا ناژی.